الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەو گردەی بینن ئا لەوێ ئەو خانوانەی لەسرە و ئەو دۆڵەی بەردەمی ئەو منتیقەیە پێ وترێ سەبغە. ئەو گردە ئێستا قەسری مەلیکە، ماڵی ئەوی لەسرە، شوێنی حەوانەوەی ئەوە. ئەو بینایانەی بین لەسەری هەمووی ئەوەیە. دەجال دێتە ئەویا، دیارە مەلیک پێشوازی لێگا بۆیە لە قەسر و شتی کردووە. دێتە ئەویا بەس ناتوانێت داخلی مەدینە بێ. لەسەر ئەو بەرزاییانەوە سەیری ناو مەدینەکە، مزگەوتی رسول الله بینێ صلی الله علیه وسلم. جا ناڵێ ئەوە مزگەوتی رسول الله صلی الله علیه وسلم، فەرمێ هذا قصر محمد، ئەوە قەسری محمد صلی الله علیه وسلم. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ کە دێتە ئەویا مەدینە سێ جار خۆی ڕاوەشێنێ کە دەجال دێتە ئەویا. فەرمی هەرچی منافقە لە مەدینە دەرەچێ بەرەو پیری ئەڕوا، چونکە ئەمیرەکەیانە، سەرۆکەکەیانە، پاشاکەیانە، پێشوازی لێکەن، مەڕی بۆ سەر بڕن، فەرشی سووری بۆ ڕاخەنە، ئیتر بەرەو ڕووی ڕۆن و دوایەکەون. ئەفەرمێ لەوێ مێنێتەوە تاوەکو گەنجێک لە مەدینە بۆی دەرەچێ، یەک گەنج ئیماندار بۆی دەرەچێ، عامی مسلمانان بۆی دەرناچن، چونکە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ من سمع بالدجال فلينأ عنه، هەر کەسێ لەبارەی دەجالەوە بیستی با دوور کەوێتەوە لێی، خۆی نزیک نەکاتەوە لێی. وا فەرمێ فیتنەکانی ئەوەنە قورس و گەورەن خەڵک ئەڕوا بە عیلمەکەی خۆیان ئەفەرمێ ئەڵێ چم مناقەشەیەکەم، ئەفەرمێ تەسلیمیە بێ دواکەوێ. وا فەرمێ پیاوی عاقڵ دێتەوە خوشکی، دایکی، کچی ئەبەستێتەوە نەوەک دوای کەوێ، چونکە ئافرەت زۆر زوو پێی هەڵەخەڵەتێ. دەجال تەبیعەتی وایە. جا بۆ هەر کەسێکتان دی لەوانەی زۆر بە دواوە بوو ها بە چوار دەوریا ڕەقسیان نەگرەوە، تقریبا فەریکە دەجالێکە بەسترەوەیە گەورە نەبووە. ئەفەرمێ یەک گەنج بۆی دەرەچێ بەرەو پیری ئەڕوا، چێتە بەردەمی ئەڵێ شاهیدیە دەم تۆ ئەو دەجالەی، ئەو پێڵە شاهیدی بەکە من خوای تۆم، ئەڵێ من شاهیدیە دەم کە تۆ دەجالەی رسول الله صلی الله علیه وسلم باسی کردو. یعنی چی؟ یعنی چی؟ فەرموودە لەبارەی دەجالەوە هاتووە ئەم گەنجە لەبەری بووە بۆی تێنەکەوتووە پێی و ئیمانیشی هەبووە، چونکە حەدیثەکە فەرمێ لە ناوچاوانی نووسراوە کافارە، کافر کێی خوێنێتەوە؟ ئیماندار. دکتۆرات هەبێ منافقی بۆ ناخوێنرێتەوە، کافر بی بۆ ناخوێنرێتەوە، بەس نەخوێنەواریش بی ئەفەرمێ یەقرأه كل كاتب وأمي، نەخوێنەواریش بی بۆ تەخوێنرێتەوە گەر ئیمانە هەبێ، بەس ئیماندار بی. ئەو گەنجە بۆی دەرەچێوەیە ئاخر کەسیشە کە بەدەستی ئەو شەهید دەکرێ. تر دوا ئەو لێرەوە گەڕێتەوە بۆ بەیت المەقدس، محاصرەی مەهدی و مسلمانانەکە هەتا وەکو عیسای کوڕی مریەم دابەزێت و ئەیکوژێ و لە کۆڵ مسلمانانی ئەکاتەوە. جا خاکی مەدینە رسول الله صلی الله علیه وسلم بە کیر ناوی بردووە، ئەفەرمێ زەوی مەدینە کیرە. کیر یعنی چی؟ یعنی پاککەرەوە، خۆی پاکەکاتەوە. ئەفەرمێ منافقان لە ناوخۆی کاتە دەرەوە بە بەردەوامی. بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز کاتێک کە ئەبێ بە خەلیفە و لە مەدینە دەرەچێ، والی مەدینە ئەبێ، بەرەو خیلافە دەڕوا لە شام، ئاوڕداتەوە بۆ خزمەتکارەکەی فەرمێ ئەترسم ئێمە منافق بین مەدینە دەری کردبووین لە خۆی. کێ؟ عومەری کوڕی عەبدولعەزیز کە پێڵێن خەلیفەی پێنجەم لە ئیسلام. تا بۆیە بەڕاستی دەرچوون لە مەدینە بۆ کەسێک کە ئەهلی ئیمان بێ قورسە، خۆش نییە. بۆیە عەمرەکارەکانیش ئێمە کە بە زۆریان هێنین زیاتر حەزیان لە مەدینەیە، ئەوەنە زۆر حەزیان لە مەکە نییە ئەوەندەی حەزیان لە مەدینەیە. دیارە لەبەرەوەی رسول الله صلی الله علیه وسلم فەرمێ إن الإيمان ليأزر إلى المدينة كما تأزر الحية إلى جحرها، فەرمێ ئیمان خۆیەکا بەناو مەدینە هەروەک چۆن مار خۆیەکا بەناو کونەکەی خۆیان. بۆیە ئێرە شوێنی ئیمانە. بۆیە ئینشاءاللە خۆشەویستیتان بۆ ئەم شارە عەلامەتی ئیمانە و هەر لە ڕێگاشەوە عەلامەتی ئەوەیە کە تۆ لەوانە نیت دەرەچن بەرەو پیری دەجال ئینشاءاللە. بۆیە تا ئەتوان مەدینەتان خۆش بێ، چونکە لە ئیمانە. رسول الله صلى الله عليه وسلم فەرموو اللهم حبب إلينا المدينة كما حببت إلينا مكة وأشد. فەرمووی پەروەردگارم مەدینەمان لا خۆشەویست کە هەر وەک چۆن مەککە و لا خۆشەویست کردین بگرە زیاتریش. خۆی لە مەکە لە دایکیش بووە و گەورەش بووە. بۆیە مەدینە ئەو تایبەتمەندی تیا کە جەستەی رسول الله تیا صلی الله علیه وسلم لەگەڵ ئەو سەحابە بەڕێزانەی ئێرە و خەلیفەکانی و تەواوی سەحابەکانی تر. بۆیە ئاگاداری ئەو بابەتە بن. دەجال دێتە ئەوێ لەو منطقەیە وەستێ، تر دیارە مەلیکە چێ بۆ پێشوازی، چونکە لە منافقەکانە حتمما کە ئەچن بۆ پێشوازی و ئەوەیە مێنێتەوە تەنها ئیماندارانن لە ناو مەدینە، بەڵام ناتوانێت داغڵی بێت، چونکە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ لا يدخلها الدجال، دەجال ناتوانێت بێتە شاری مەدینەوە. على كل نقب من أنقابها ملك يحرسه. فەرمی هەموو کوچە و کۆڵانێکی هەموو شی و دۆڵ و گردێکی مەلایکەتێکی لەسەرای پارێزێ وێ ناتوانێت بێتە ناوی ئەگەڕێتەوە بەرەو بەیت المەقدیس ناتوانێت بچێتە ناو بەیت المەقدیس خۆشی بەڵام محاسەرەیەک ئەو چواردەوری ئەگرێ لەگەڵ لەشکرەکە تاوەکو عیسای کوڕی مریەم دابەزێی بینێ ڕاکا لێی هەڵدێ بەرەو مەنتیقەی دیمەشق لەوێ لای منارەت البەیضاء ئەیکوژێ و لە کۆڵەم ئومەتەیە کاتەوە. داواکارین لە اللە ئێمە نەگەین بە فیتنەی دەجال بە ئیمانەوە بگەینەوە بە اللە جل جلالو و نەگەین بە خودی کەسایەتی خۆی یەکنا فیتنەکانی ئێستا تیاین لە ئێستاوە دەرکەوتۆ کێ ئەهلیەوە لە ئێستەوە جوان دەرکەوتۆ کێ ئەهلیەوە و کێ بە شوێنەوە کەوێ. بڕۆن نیشانەکانی قیامەت بخوێنەوە کە ئەوە تقریبا بە نزیکی 80 سەعات باسمان کردووە بە دوورودرێژی سلسلەی فیتنەکانی ئاخر زەمان. 54 دەرسە تیاتی سەعات و نیو ئاوا دوو سەعات ڕۆشتوین با دوور و درێژی باسی فیتنەکانیمان کردووە توان گوێی لێ بگرن. کێ کەوتووەتە ناوی با خۆی دەرکا لێی تازوە یگنا بەخوا دەجال ئەو دواکەوێ هەمووی بە حەدیثە. والحمد.